ئەلەو براژن کوی؟ باشی بەقوربان. براژن دەرێم لۆ نێڕوانێ چمان هەیە؟ وەڵا پەتاتە و باینجان سوورەکەمە بۆ؟ خۆش نیە نا. براژن لۆ شتەکی ناکەی؟ وەڵاهی زۆرم حەز لە شفتەیە. کاکە گیان خۆم و ڕۆژە مەتعەم نیە وەڵاهی هیلاکم. ئەوجارەش بە ئەوجارەش زۆر خۆشە شفتە. باشە دەی باشە. دەست خۆش بی براژنە زێڕەکەی خۆم براژنە گوڵەکەی خۆم ئیشت نەبوو؟ خۆشی. بای بای. سڵاو براژن گیان. گیان زانا گیان بەخێر بێی فەرموو. زۆر ماندی دەزانی ئەتوو. ئەی چی بکەم زۆر هیلاکت دەکەین. ئەگەر من نەیکەم کێ بیکا. ڕاستە وەڵایی ئەمن حەزم لە مریشکی سۆر کراوەیە مریشکم هینایە لە ناو سەلاجەکەیە. ئەی تازە براکەی کەشت لێرە بوو ئەو داوای شفتە ئەکا تۆش مریشک ئەی ئێستا من چی بکەم. ئەتوو ئی من جێبەجێ کە. ئەخ ناکرێ هەر یەکەو خواردنێ بخوا چۆن ئەبێت. بەیانی بۆ تۆ ئەکەم. من حەزم لە مریشکە. باشە زانا گیان بەسەر چاو. دەست خۆش. جوانەکەم چۆنی بەقوربان. باشی یوسف گیان. ئەڵا ئێرە چەند جوان خاوێن کردیتەوە ژنە کابانەکەی خۆم. جوانە لۆ نیوەڕانێ چ حازر دەکەی؟ وەڵا شفتە و مریشک و ئاوە. ئێ دە باشە کفتەی حازر کە کفتە. یوسف. ئێ دە وەڵا من دەچمە کن برادەران دوایە دێمەوە برسی دەبم لەگەر وان نانی ناخۆم حەزم نیە لەگەر چ نانی یانی ئەگە براکانم بەزەیان بەم نانەیە تۆ بێ بەزەی بەم نابێ تۆ زۆر هیلاکم وەڵا. لۆ چیان داوا کردیە؟ ئێ یەکێک ئەڵێ مریشکە خۆم یەکێ ئەڵێ من شفتە خۆم یەکێ بە پەتاتە ڕازی نیە. ئەرێ باشە ئەوانە پێش ئەوەی ئەتوو بێی 24 سەعاتی خۆی لە مەتعەمی نانیان دەخوارد ئەوە کوە ئێستا؟ دە هیلاک بووم بەیانی کفتەکە بۆ تۆ کەم باشە؟ نا نا ئەوانە چنە ئەمە مێردتم. کفتە یانی کفتە بە قسەی من دەکەی نەک بە قسەی وان. باشە یوسف باشە. گیانە ئەوە 50 هەزاریشم لەناو جانتایەکەت برد باشە؟ بۆچی؟ وەڵا ئێستا دەچمە دەرێ لەگەر برادەران با پێم بی. ئەزانی تۆ پارەو بە من نەیەشتوە هەر وا ئەکەی ئەچی لەناو جانتام بێ پرس پارە دەرێنی. ئێ لۆ من و تو فەرقمان هەیە؟ نا فەرقمان نیە بەڵام عەلەقەل پرسێک بکە. جزدانمان یەکە یەک. دە باشە جانە کە دێمەوە لۆ نیوەڕانێ کفتە حازر بی. بای بای. سناوێ. خۆشیت. خواحافیز. دەردەسەریەکان ڕۆژ بە ڕۆژ زیاتر دەبوو، وردە وردە بێزار دەبوو. بۆیە بڕیاری دا پێویستە ئەو بابەتە بە جددی لە لای یوسف باس بکات. بەڵام یوسف دەستی کرد بە داواکارییەکانی. گیانەکەم بە قوربانت بم مەنزەرەک بریانی جوانم لۆ لێنێ لەگەر هەندێک برادەری دەچینە سەیرانێ ئەوجا پێم گۆتیە بریانی بریانی ئەڤرێستی خێزانم چەند خۆشە یەک بریانی زۆر زۆر خۆش لێنێ باشە؟ باشە ئەمە چیە هەموو ڕۆژێک لەگەڵ ڕەفیقەکانت سەفرە ئەی ڕۆژێک بۆ ئێمە نابەی؟ دەتبەم دەتبەم ڕۆژێک وەعد پێکەوە دەچین. کەی؟ ئەم ڕۆژە بۆ هەر نەهات؟ دێ دێ تو سەبر بگرە هەموو شت بە سەبر دە بڕۆ مەنزەرەک بریانی لێنێ باشە وەعدم دایە ها شەرمەزارم نەکەی شتت خۆش بی. مانگێکە زەواجمان کردوە هەر ئەمڕۆ ئەمڕۆ نا بەیانی ئەمڕۆ نا بەیانی. ئێ کچێ جارێ مەجال نیە نا. دە باشە من دەڕۆم مەنزەرە بریانەکەت لەبیر نەچی. دەی خواحافیز چت ناوێ؟ بۆرچێکم بێ بۆم ئەکەیت؟ ئای هەی یوسف ئەگەر بمزانیبایە ئاوایت بە حەیاتیشم پێ ناکرد. سلام علیک براژنە جوانەکەی خۆم چۆنی؟ باشم. لۆ دڵت تەنگە؟ عەیبم نییە. ئەرێ براژن دەڵێم جلەکان لۆ شوشتم؟ بەڵێ شتوومە. ئەدی گۆریەکانم؟ بۆچی؟ خۆ من غەسالە نیم. خۆت بیشۆ من چۆن بێزم ئێوە بشۆم؟ یەک کەس هەیە لەو ماڵێ بیشۆ ئەویش ئەتووی. کێمان هەیە جلمان لۆ بشوا؟ بەساقە خۆت بیشۆ باشە من ناتوانم. دەبی هەر ئەتوو بیشۆی ئەمە نازانین جلی بشۆین. بۆچی؟ من شوم کردوە تا ژیانم خۆش بێ یا ببم بە کارەکەر. دەبی لێرە خزمەتمان بکەی ئەوهایە. من خزمەتی تۆ ناکەم. بێزار بووم لە دەستان کاکە تاقەتم چوو. چێشت لێنێ، جل بشۆ، جل ئوتوکە. خۆزگە یەک نەفەریش بوایە. بێزار بووم ئیتر. هەرچی ئیشە یاوتانە بەسەر منا کاکە. باشە باشە کا جلکەکانم؟ لێ غەسالێ. وتیشت کرد؟ بەڵێ. خوایە گیان خۆم تووشی چی کردم؟ چەند بێزارم لە خۆم. باشە من پێم گۆتی جلکە کوردیەکان بشۆ یان ئەوانە؟ جارێکی کە شت مەگرە من کاکە باشە زۆر ناڕازیت بڕۆ لە دەرەوە بیشۆ بەقوربان. ئێ خۆ هەر تۆ هەر نازانی هەر باشترە لە دەرەوە بیکەم. جا هەر وای لێ بکە جارێ کاک زاناش ماوە.